سێشەمەی داهاتوو هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەمریکا بەڕێوە دەچێت. شەڕی ڕاگەیاندنی هیلاری کلینتۆن و دۆنالد ترامپ پاڵێوراوانی دوو پارتە زەبەلاحەکەی ئەو وڵاتەش بەردەوامە. لە ئێستادا نامەنهێنیەکانی هیلاری لەلایەن ترامپەوە شەڕی هەڵمەتەکانی هەڵبژاردنی پێدەکرێت بەتایبەت کە نامەکان پەیوەندیان بە ئاسایشی ئەمنی ئەمریکاوە هەیە. بەپێی زانیاریەکانی جولیان ئاسانج دامەزرێنەری پێگەی ویکیلیکس، هیلاری ئاگاداری هاوکاریەکانی سعودی و قەتەر بووە بۆ ڕێکخراوی داعش. ئاسانج لە چاوپێکەوتنێکدا ئاماژەی بەو نامەی هیلاری داوە کە ناوبراو لە سەرەتای ساڵی 2014دا بۆ یەکێک لە بەرپرسانی ئەمریکای ناردووە و تێیدا باسی لە دروستکردنی ڕێکخراوی داعش لەلایەن سعودیەوە کردووە. دەشڵێت زۆربەی بەرپرسانی ئەمریکا ئاگاداری ئەو زانیاریان. ئاسانج ڕوونکردنەوەی زیاتری داوە دەڵێت ئەو کەسانەی لە ئێستادا پشتگیری دارەی هەڵمەتەکانی هەڵبژاردنی هیلاری دەکەن پێشتر مامەڵەی بازرگانیان لەگەڵ داعشدا کردووە. هەر بەپێی زانیاریەکانی ویکیلیکس، لەو کاتەی هیلاری وەزیری دەرەوەی ئەمریکا بووە، نرخی فرۆشتنی چەکی ئەمریکی دووهێندە زیادی کردووە بەتایبەت لەگەڵ سعودیە کە وڵاتە بە بڕی 80 ملیارد دۆلار چەکی لە ئەمریکا کڕیوە. هەموو ئەو زانیارانەی پێگەی ویکیلیکس سەبارەت بە هیلاری لە بەرژۆندی دۆنالد ترامپی ڕکابەریدایە. بەڵام وێڕای ئەوەش بەرپرسی پێگەکە پێی وایە ترامپ ڕێگەی پێنادرێت هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەمریکا بباتەوە. بۆ پێی هیچ بانک و دامەزراوەیەکی گەورەی ئەو وڵاتە پشتگیری ناکات. بە پێچەوانەی هیلاری کە زۆربەی بانک و کۆمپانیەکانی فرۆشتنی چەک و دەزگاکانی هەواڵگری و ڕاگەیاندنەکان پشتیوانی لێدەکەن.